حەمە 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 ئەوەتە نەوەڵا ئەوە ئامەیە ئەوە حەمە ئای یەکێک نیە ڕاوژێنێ. ڕایژێنم خۆم دایژێنم ڕایکی خۆم خۆم دەیژێنم. بەڵێ بابە گیان. باشی کوڕم؟ خۆشبی بابە گیان سوپاست دەکەم. حەمە کوڕم گوێ بگرە. ئەوە چیە باوکە فڕە فڕاڵی لەسەر ئاوی؟ بێ ئەدەب سەر ئاوی چی شەربەت دەخۆم. دەی باشە نەوشی گیانت بێ. گوێ بگرە ئەڵێم باوکە بە وەسێت نامرێ. بەڵێ باوکە. وەسێتێکم هەیە ئەمەوێ بۆتان بکەم. وەسێت؟ عاقڵانە ئەچی بە دوای براکەتا و بە دوای خوشکەکەتا هەردووکیان ئەهێنی بۆ ئێرە. بە سەرچاو باوکە، بێین بۆ کوێ؟ بێی بۆ کوێ؟ ڕێک وەرە بۆ مووسڵ. گێژە، وەرە بۆ ماڵی خۆمان. باشە بە سەرچاو باوکە گیان، بە سەرچاو. ئا، وەرە بۆ ئێرە، وەسێتێک هەیە بۆتانەکەم. ئێ. شتێک هەیە لە حەوشەکەیا لە ژێر کاشێکەیایە. ئێ. خۆم نەبێ عەبدی خوا نازانێ لە کوایە. ئێ. وەرە پیشانتانێم خۆ ئینسان بە وەسیەت نامرێ کوڕم. چۆن یەعنی؟ دە خێرا براکەت و خوشکەکەو بێنن وەرن باشە؟ ئێ ئێ باشە باوکە بەسەر چاو باشە بەسەر چاو. کورە بە قورعان لەوانەیە باوکم میرات و شتی هەبێ و قسە ناکا با تەلەفونێ بۆ خوشک و برایەکانم بکەم. ئای دە وەرە خۆ خۆ ڕاژێنیت. خۆم دەیژێنم خۆم دەیژێنم خۆم خۆم بۆ خۆم دەژێنم. دەوەرن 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 دەی. کاکە کاکە. ویستم شتێکت پێ بڵێم. باشە باوکم نەزانی بۆچی تەلەفۆنی بۆ تۆ کرد؟ کاکە لە تەلەفونەکە پێی وتم وتی خوشکەکەت و برایەکەت بێنن وەرن پێش ئەوەی بمرم وەسیەتێکم هەیە بۆتان بکەم شتێکم لە ژێر زەوی شاردۆتەوە پێتان بڵێم کەسی تر نازانێ لە خۆم زیاتر. باشە کاکە تۆ بڵێی باوکم نزیکە مەرگی نەبێ هەستی پێ کردبێ لەسەر بەرگی مردنیایەتی بیەوێ شتێکمان پێ بڵێ وەرەسەیەک میراتێک ها شتێکی شاراوە ماڵێک مڵکێک تۆ بڵێی شتێکی نەشاردبێتەوە بیە پێمان بڵێ. وەڵا بۆ خودا لەو کاتە لە بیرم تێ باوکم ئیش دەکا وابزانم هەر میراتە. بەخوا هەرە بێ شتێکی وابێ لەوانەیە هەر میرات بێ شاردبێتەوە. دەوەرە با بڕۆین بزانین. یا اللە کاکە محمد کاکە کاکە وەرێرە یا اللە باشە کاکە کاکە تۆ بڵێ باوکم بۆچی ئەمەی بانگ کردبێ ئەبێ ئەو شتە چی بێ وا لە ژێر ئەشاردوێتیەوە بەخوا کاکە ئەوەی بە منی وت وتی لە ژێر زەویا شاردومەتەوە ئینجا وەڵی ئی ئەو چییە یان پارەیە یان ئاڵتونە هەر شتێکە لەو بابەتە وەڵی من نازانم باوکم یانی ئەیبینم بەو حاڵە و ئەم پارەیە بێ لە کوێ هاوردبێ ئەم پارەی لە کوێ بێ کاک. کاکە ئەوانە کۆیەکەنەوە وەکو ئێمە نیە هەر فڕێی بدەن. ئێ تۆ بڵێی ئاڵتون بێ پارە بێ. وەڵا ئاڵتونەکانی دایکمە. وەڵاهی ڕاست دەکا لەوانەیە ئاڵتونەکانی دایکم بێ هەڵی گرتبێ ئەو پێ ئەزانێ. ئا بۆ نا ئەشبێ. باشە کاکە با پێ بڵێم ئێ. ئەگەر پارە بوو ئاڵتون بوو ئەوە فڕۆشتمان و کردمانە وەرەسە و بەشمان کرد. ئێ. ئێ تۆ چی پێ ئەکەی؟ وەڵاهی بەتەمام مەزرەعەیەکی جوان و ڕێک و پێک. ئەی قوربانت. ڕیزێ دار ئاوا بڕۆ ڕیزێ ئاوا هات بێتەوە لەولایە مەسباح لەولایە قاز و مریشک و مراوی و تر بەخوا جووتێ تاوسی جوانیشی تێدا دانێ. جا تاوس بۆ ئەکڕی و پارە زۆری پێ ئەدەی؟ ئەی چی دوو بکەم؟ قەلەمەیە بکڕە ڕەنگی بکڕە تەواو. وەڵا خۆ ڕاست دەکەی بەخوا مەسروفیشی کەمتر ئەم تێ پارەی بۆ تێچێ کە ئەی تۆ بەتەمای چی لێ بکەی؟ وەڵا کاکە ئیدەمە زێڕ دڵی ئەو گەڕەکە پێ تەقنم. ئەی خۆ وەڵاهی ئەمەش خراپ نیە. باشە کاکە ئەوە ئاڵتۆنی کڕی منیش مەزرەعەم کڕی ئەی جەنابت چی پێکەی بەم پارەیە ها. بەس خۆم ئەزانم چی پێکەم ئەمەنەم داخ خواردووە ئەمەنەم خەفەت لەو سەیاریە خواردووە 24 ساڵ لە حیسنام ئەوەنە لە ژێری بووم ئەونە لە ناوی نەبوومە چەنێک لێم خوڕی ئەونە لێی خوڕیوم یەک وەنەوشەی پێ ئەکڕم ئاخر مۆدیل قاو قریشکی ئەو تایی ڕۆژە ڕێیەک بڕوا چەگل فڕێدا لە دوای خۆیەوە حەو گەڕەکە ماڵ چەگل بچێتە ماڵیانەوە یا اللە یا اللە یا اللە بابە گیان. یاخوا بەخێر بێن. خۆشبی بابە گیان. دانیشن باوکم دانیشن. عەفو بابە گیان. فەرموو بابە گیان. ئێ کەری کوێ تۆپیوە؟ هێڵدە. ئەمە یەک ببینم ئەمەنە حورمەتم لێ بگرن دە دانیشن ڕۆڵە شتێک بووە نازانم چی. قوربانت بم قوربانم بابە گیان. بابە گیان. دانیشن. یا اللە. باوە گیان باشە بەخێر بێی. بژی بە قوربان. باشە ڕۆڵە بێ من هەر تەلەفون کەم ئینجا ئێوە بێن بۆ ئێرە. ناڵێ با سەیر لەم باوکەمان بەین ئەم باوکەمان پیر بووە با بزانین هیچی پێویست نییە بە ناموسم دووشەوە سیسرکێک ئە ئەبەویایەت و ئەچێت ئە ئەمە حەجمێتی سمێڵێڵی ڕادارە ئاوا ئەکا بە شەرەفم دۆمینی لەگەڵا بکە لێدەباتەوە وا گەورە بووە ئێ نابێ ڕۆڵێکێکتان تۆزێ سیکۆتی نیە نەختێک ماڵەکەم بۆ پاکەنەوە چەتی تۆ بۆ لای بە لەسەر ئەخر ناڵێ ئەم باوکەم ئەوە دوانزەی شەوە سەرمایەتی ئاخر یەکێک نیە بڵێ ها ئەوە هینێ مەقسەدم یەعنی لەتێ بەتانی بیا بە شانتا با سەرمای نەبێ هیچێکتان نایەن کەوچکێ شۆربایە نیسکێنەیەکم بۆ لێنێن. ئێ باوە گیان ماشەڵا ئەو کۆشکە هەیە هەموو شتێکی تیایە لە هیچت نوقستان نییە. جا چوار ژووری نووستنی تیانێ بەبێشن من چی دەکەم چوار ژووری نووستن بەخوا شەو نیە بە سەینەکە شەڕم نەفرۆشم. ئەها. وەلحاسڵ چەنەبازی زۆر مەکەن بۆ یەک شت ناردوومە بە دواتان. فەرموو بابە گیان. ئەرێ وەڵی فیرقەی ئینشادی عێراقیم بەیەکەوەی لەنەوە. لە خزمەتتاین بابە گیان. هەتای من ئەتان دوێنم گۆ بگرن. فەرموو. ئینسان بە وەسیەت نابرێ ڕۆڵە. بەڵێ. بەڵێ. حەمە گیان تۆ برای ئەمانی و برا گەورەیانیت چەتی تۆ جوان گۆ بگرە. بەڵێ. شتێک هەیە لە حەوشەیە لە ژێر عەرزە. ئێ. خۆم نەبێت و عەبدی خوا نازانێت لە ژێر ئەو عەرزەیە. ئێ. جا دنیا مان و نەمانە وتم نەوەکو ئەمە دنیایە خوا نەخوازە خوا نەخوازە سبەینێ من بمرم ئێوە ئەوەتان لە کیس چێت. خوا نەکا بابە گیان. قوربانت بم. چونکە ئەو شتە زۆر زۆر زەرورە. ئێ. ئەوە سبەینێ ئەوە بزان ئێستە لە کوایە ئیتر ئەکەونە ناز و نیعمەتەوە. ئێ دە با بڕۆین بابە گیان. ئێستا بچم پیشانتان بم. فەرموو بابە گیان. لەو ئەدەبە ماشەڵاتان لێ نەبێت پێش باوکتان هەڵەستن ها دانیشن دەی دانیشن فەرموو دە ئینجا فەرموون فەرموو بابە گیان فەرموون باوە گیان باوە ئەوە لەو هەموو سەروەت و سامان و پارە و ماڵ و مڵکە ئەو کلکە ماسیحەیە چێ پێتە بۆ حەیامان ئەبەی؟ ئەی چی بکەم وەجاخم کوێرە ئەوە بۆ پشیلە باشە فەقر نەبێ بەسەرەوە. لا حول ولا وەرن باوکم وەرن. بەڵێ باوکم. باشم باوکم. وەرن با پیشانتان بەم. فەرموو بابە. ئە ئەوە چییە هەموو پێڵاوە ناشێ میوانمان هاتبێ و ئاگام لێی نەبێ؟ نا باوکە گیان ئەوە هەر پێڵاوی خۆمانەوە. ئا بەڵێ ئەوە چییە ئەو حەرەکاتەتان؟ وەڵاهی سەرمە خورێ خۆم نەشۆریوە دوو ڕۆژە. گوێ بگرە ڕۆڵە من بۆیە ئێوەم بانگ کردووە بۆیە شوێنی ئەمەتان پیشان ئێ ئێ باوکە گیان. فەرموو دەی. بە جدی یانی کە شوێنەکەیتان زانی ئیتر ئیسراحە دەکەن. دڵمان تەقی دەکرد. نانتان نەکەوێتە ڕۆنەوە. باوە گیان دە پێمان بڵێ دڵمان تەقی. مەسرەف ناکەن ئەحەسێنەوە. گوێ بگرن. بەڵێ. محەمە بۆ تۆی شەرح ناکەم چونکە ئەمە شتەکە ژمارەی کاشێ تۆ دایمە لە بیرکاریا سفرە هێناوە. کاکە ماوە تەمەڵ بوو لە بیرکاری. ئە تۆ ئاگات لێ بێ کورم. لە دوای قاشێ کاوەیەکە هین. کاشێ قاوەیەکە باوە. کاشێ قاوەیەکەوە چوار کاشی ئەبژێری ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە چوار. یانی لۆ ژێر هەیە. پەلە مەکە ئەم پێڵاوانەی کێیە؟ هی منە باوە گیان. دایمە بە دوای شتی سینیەوە دوو جووت بە 5000 دە لای بەڕۆڵە. چی بکەم باوە خۆت ئەزانی مەعاشەکە. ئەڵێ بەلەمە هەر سەوڵێکی نوقسانە. ئەم کاشیە ئەم کاشیە هەڵەتەکێنی نانتان ئەکەوێتە ڕۆنەوە نە مەسرەفەکەن نە هیچ ئیسراحە دەکەن ئیتر ئەم کاشیە کە هەڵتان کەن ئاقڵانە لە ژێریە ئەمەنە چیمەنتۆ هەیە هەر بە چەکوش و قەڵەمێک ئاوای لێکەیت و فڕێی ئەیەیت. چی دەرەکەوێ؟ نازانی. دە تخوا بڵێ باوکی گیان چی تێدایە؟ دە باوک گیان خوا پێمان بڵێ دڵمان تەقی. دە باشە باشە کە کاشێکەمان لابرد شتێک دەرەکەوێت ئا ئەمەنەیە. کوپە ئاڵتون. قاپی زێڕە. ئاڵتونی چی قاپی زێڕی چی ڕۆڵە؟ بۆ؟ ئەی کە ئەڵێم ئەوەنەیە ڕێک سەری مەنهۆڵەکە لەویایە. چی؟ ئەی وا سبەینێ تێگەی لە تەوالێتەکەیا لە دەستشۆرەکەیا زێرابەکەتان گیرا ئەی کرێکار بێنن ماڵەکە هەر هەمووی هەڵتەکێنێ ئەمەی بۆ چیە وتم نەوەکو بمرم دنیا هەزار شتە وەسێتە حەمە وتم سەری مەنۆڵەکە ئەلەویایە. توخوا ئێمەت بۆ بانگ کردووە؟ ئەمە وەسێتەکەت بوو؟ ئێستا تێگەیشتن؟ بەڵێ تێگەیشتین. دەی بە حەیسیەتم کەستان تێنەگەیشتوون تێبگەیشتنایە و زەڕەیەک شعورتان هەبوایە ئەتانوت ئەم باوکەم چەند ساڵە بێ ژنە با ژنێکی بۆ پەیا کەین. عەمرتان نەمێنێ لە لاچن دەی یەڵا. کێشەکەی ژنە. بەڵێ. ئێ باشە باوە من هەڵ چ پەیوەندی بە ژنەوە هەیە؟ کورە دەبڕە. چی؟ باشە باشە کاکە تۆ ئەوە ئەو ئێمە بۆ وان کردبوو؟ ئێ کاکە من چوزانم ئەوە تی شتێکم شاردۆتەوە وەرن پێتان بڵێم. دڵمان خۆش بوو وەرەسە و میرات و نازانم چی و من هۆڵم پێ پیشانەدا. ئەوە هەر لێرە. ئەوە ئەڕۆین ئەڕۆین ئەڕۆین. کورە تا ئەوەنەی لێرە ڕاگرن شتێکم بۆ پەیاکەن دەبڕن عەمرتان نەمێنێ. یەڵا دەی دەی یەڵا دەی یەڵا دەی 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 دەی.